ئەوە زبارێ منە کە لە نەعی وەرتێ ئەتە ئێستا ئەو دانوی هەرمایە خەڵک ساڵانە ئەکاتە زبارە دی ئەمن ئەو دۆست و برادەر و خزم و ناسیانە هەموو هاتینە هەرەزێ من خۆشحاڵین بە هاتنیان سوپاسیان ئەکەین کە هەموو ڕۆژی هەموو ساڵان ئەو سەردەمانە زبارە ئەکرێ خەڵک ئاوا دێ خڕەبیتەوە و هاوکار یەکدیکا کەین و هەتا لە ناعی وەرتێش حەیوان و ئەو شتانە بمینی هەرەوز و زۆر هەرەوزی کەش هەیە، هەرەوزی دیان هەیە، هەرەوزی جادرونی هەیە، هەرەوزی جاگەرەمەی هەیە، هەرەوزی گەرم دوونێ هەیە، هەر هەرەوزی دیان نییە، زۆر هەرەوسەنە. جا خەڵکی مە نەکە لە زۆر هەرەوزی کەش بەشدارە لەگەڵ ئەو ئیشانە و بەشدارە بی لە هاتنێ. خەڵکیش خەڵکە چی وەردە، خەڵکە چی چاکە، خەڵکە چی بە خەمی یەکدیکەوەیە، لۆ ئەو ئیشانە هەموو هاوکاری و لەگەڵ یەکدیکە ئیشەکە بەڕێواچی. ئەوە لۆ دستانێشە بی، جا دستانەکە کە بەفر و باران بوو دێی و هەڵێ دێیەوە و بەبەر عیوان و شتی وەرەکەی و ئەویش دەیخوات و جۆ و کاوەشتانی ئەتوای ئیشی بدەی، بەڵام لەبەر مەنتیقەی ما مەنتیقە شاخاویە زیاتر بە چڵێ و شتیوە خزمەتەکەی نەک بە کا و جۆ ئەو شتانە. ئێمە هەموو ساڵێ لە وەرزی هاوینە 10 ڕۆژ 15 ڕۆژ مینی دەست بە چڵوەکەین بۆ وەرزی زستانە. ئەو چڵوەش کە بەکاردین زیاتر بۆ بزنە، چون بزن زیاتر بەس چڵو دەخوا لەو ناوچەیە، حەلەف و شت بەکار ناین لەو ناوچەیە. ئەو ناوچەیە کە ئێستا ئێمە تێدا دانیشتوینە چڵوی تیاکەین، ئێرە پاوانە، تاوەکو پاییز باران دووبارە ناگرن، هیچ ماڵاتێک بێت ئێرە قەدەغەیە. زیاتر کە زبارە دەکرێت، زبارە چڵو بە هەرەوەزنی بناکریشی زۆر قورسە. پێشتێ لە کۆن و عادل باو پێن کە زبارە دێکرا 20 کەس دەهات بۆ زبارە بۆ هەرەوەزی. یەک لە نەریتە کۆنەکان کە بەکاریان دینا هەموو جارێ کە ناو زبارە هەبوو شرافی هەموو ئەو هێزەیە کرد کە چڵویە کرد. ناوزبارە هێواران کامە پیاوی ئازابایە کە زۆر ئازابایە پێستێکی دایە، ئەو پێستەکە دەیان کوشتەوە گۆشتەکەیان نەخوارد، هێوارە پێستەکەی داک ئەو کابرای کە هەمویان ئازاترە. یا ئەگەر پێستەکەی نەدابایە کلکی بۆ دادەنایگۆ لە هەموو ئەو برادەرە ئازاترە کە پێستی بردەوە. بۆیە ئەو ناوچەیە ناوچەی شاخاویە، ئێمە زیاتر چڵو بەکاردن بۆ بزن و ئەوانە لەو ناوچەی زیاد بەس لە ئاژەڵداری کە کرێ بەس بزن بەخێوەکرێ، مەڕ بەخێو ناکرێ، بەس مانگا و بزن بەخێوەکرێ. ئێمە لەو ناوچەیە لە بەرەوەی ساردا کەم حەلب بەکار، زیاتر بەس چڵو دەکەینە دێ و چڵو بەکاردێن. ناوە ناوە وەختی کە بزنە زستانانە حەلەفی داتێ بۆی کە شیری بداتە بێچۆکەی نێم پێی پەروەردە بکاگەنا هەمووی لێرە بەکاردن بەس تەنها چڵوە. بابێ بابێ. داربڕێک داربڕ. ئەمڕۆ ئێمە لە زبارەی مام سەعیدین. ئەو ئیشەی بە من سپێردراوە ئەمڕۆ کێشانەوەی مەڵۆکانە بۆ بندێی لەوێ کنۆرە دەداتەوە بۆ سەر دێ دەکات بە دێ. ئەمڕۆ لە یاری مام سەعیدینە. ڕۆژەکی خۆشە بەڕاستی هەموو خزم و کەس و لێرە خڕ بووینەوە بە هەرەوەزی هەم کاتەکی خۆش بەسەر دەبەین و یارمەتی مام سەعیدیش دەدەین لەم ڕۆژەدا. کاکە ئێوە ئێستا من پێم ئەڵێن ئەوە زبارەیە زبارە دێیە کە کەوتە زبارە دێیە هەر کەس ئیشی خۆی دیارە ئێستا من داربڕم هەر کەس داربڕ مەڵەکەری خۆی دەبەت لە دووە دەکاتە مۆڵۆ کێشەکان ئەکێشنەوە کە ئەمن نەبڕمە ئەوی کە مەسەلەن هەر کەس داری خۆی نەبڕی کەواتە ئیشەکە ناڕوا بەڕاستی جا داربڕ ئیشی دیارە کنورە دیارە مەڵۆکەر دیارە سەردێ و بندێ ئەوانەی شکایەنیش خۆیان دیار هەر کەس ئیش خۆی بە ئیش خۆڵە سیوڕە ئەپەڕی بەڕاستی جا ئیشەکانیش هەر بەخۆی لە باوە پێنەمە لە ماشتەوە زبارە دێ کوتە زبارە دێ یعنی خەڵک زانی گەزباری کەسەکە هەرەوە هەرەوەزا ئەدێت. لە حاجیایەوە ڕاهاتین بۆ هەرۆزی مام سەعیدی. بۆ دێکە بۆ دێوە جارێکە یشێکێکە هەیە مەرۆیانەکە هەیە داریە بڕی هەیە دێوان دانێ هەیە خڕەکاتەوە هەیە ئەکێشیتەوە ئەو هەیە. دیارە ئەم هەرەوەزە بۆ خاڵمە ساڵانەکە بۆ بزن و مەڕ و ماڵات دەکرێت لێرانە لە نەعیەی وەرتێ وەکو پیشەی هەموو ساڵێکمان هەموو ساڵانە دێین بۆ یارمەتیدانیان هەموو خزم و دۆست لێرە کۆ دەبین و هەم ڕۆژێکی خۆش بەسەر دەبین لەگەڵ یەکەم ئیشەکەش دەکەین بەیەکەوە دیارە ئەمڕۆ خزمان کۆبووینەوە 40 نەفەر 30 نەفەر تا 40 نەفەر دەبین ئێستا لێرانە بەیەکەوە هەر یەکەویشی خۆی دیارە هەیە دار دەبڕێ هەیە مەڵۆ دەکا هەیە دەیەکە دادەنێ ئێستا ئیشی من لێرانە مەڵۆکردنە مەڵۆی دەکەم بۆ ئەو برا بەڕێزانە دیارە هەتا ئیشەکە تا نیوەڕۆێ دەیکەین دوای نیوەڕۆێ دەست پێ دەکەینەوە تا سعات 4 وەکو هەموو ساڵێک کە بەردەوام دەبین بۆ بزن و بۆ ئەو کەسانەی کە خاوەن حیواناتن بزنیان هەیە هەر ڕۆژە و سەرەی هەر ڕۆژە و هەرەوەزە بۆ یەکەچی جا ئێستا و خزمانە هاتوونە لە ڕانیە و حاجیاوە و چوارقوڕنە و لە دۆڵی خانەقا و وەرتێ و لەو شوێنانە ڕاهاتوونە. ئەو من یەکەم جار ڕووی پێ ئەو دارم پێیە پێی دەڵێن کنۆرە دەبی سڵۆی پێوە سەرێخم بۆ سەر و دارەی دەبی لە ژێری دارێکی دانێی دارێکی دانێ بۆ چوڵەکە بەر نەبێتەوە ئەو چڵوێ ئەوی دادەنێ دەبی بزانێ دانێ ئەگە نەزانێ هەموو خرا دەبیت خەرا دەبیت و بە کەلک نایە وەش باشە دایمەن ئەو چڵوەیە بکەویتە بەر هاوینەکەی 20 ڕۆژێک هاوینی بمینی باشە و ئاخیریش دەبی دارێکی بخەیە سەر بۆ ئەوەی با و باران و زریان ئەوان هەڵی نەدا خراپ نەبێ. ئەوە نارزی لەبەرئەوەی ئاوەکە پێ هەڵیتەوە خوارێ دەبی دایبنێ سەرەوەی بەرز بێ بۆی ئاوەکە بێتەوە خوارێ کە قوڵ بێت ئاوەکە دەچتە ناوی. کە چۆنە هەمووی دەڕزێنی. دەبێ ئەو شوێنە بەرز بێ ئەوەی دائەنێ سەرەی. ئەوەی پێش ئەوەی لە سەرێ پێی دەڵێن سەردێ منیش پێم دەڵێن کنۆرە. ئاه. لێ ناگەڕێم ئەم غەریبە. ئا بینە لێرە جوان لێرە. والله تا ئێستا ئێمە ئەوڕۆ لە دیانین سڵ دەکەین بۆ بارەی مام سعیدە بۆ بۆ بزنان سڵی دەکەین جا تقریبا ئەوڕۆ 30 نەفەرە سڵی دەکەین دیان دەکەین جا هەیە داری دەبڕی هەیە مەڵۆی دەکا خر دەکاتەوە هەیە دەشێشیتەوە هەیە کنۆرەی دەداتەوە هەیە سەردێ سڵی دادەنێ و ئەجا ڕۆژ 30 نەفەر بلوانێت 30 لێ بکرێ ڕۆژێ بەخوای پێویستی ساڵ ڕایگەستان ناخۆش بی بزن پێویستی بە دوو دێ هەیە یەک بزن ئەگەستانیش خۆش بێ ستانی ناخۆش بی خۆش نەخۆش نەبێ دێشی دەخوات ئێستا گە 100 سەر بزنی هەبی دێت بەلاکمی 150 دێ بکاگەستان ناخۆش وڵا جیازی ئەوەیە ئێستا زیاتر کاو حەلفی بەکاردێنن کاو جۆی بەکاردێنن ئەو جیازی هێستا لەگەڵ پێشان پێشان کاو جۆ نەبوو کاو حەلف نەبوو لەو منتقەیەمە بەس چڵو بوو چەند حیوان زۆر بەس چڵی دەدرای کاو جۆ نەبوو کەس کاوجوی نەدەبزنی بەس ئێستا نا ئێستا گەر ستاندیش زۆر ناخۆش بی بە زۆری کاوە حەلەفی کاوجوی دەدەین. وڵا ئیش بۆ بۆ تێدا لەبەر خۆش نا والله بس لا والله باب مرافق پێشان حەچەندی چڵێت کرد بە هەر کپ بوو زوو مەعتەلە بووی بەس ئێستا نا ئێستا لەوەڕە خۆشە و ئەگەر سەد بزن بیدەی بزن و دێ بکرێت بزن و دەی دەبی لە بۆ بکەی والله جا ئەوە لێ عەلەفن نادانی بەس ئێستا نییە خەڵک بە زۆری کە ئەو زۆی دادی. معشوق خاک. دیمەنی بۆ دڵبەری ئافەرین ئەی وێنەگەر وا وێنەکات بێ زینەتە. ئەوە زبارە دەیتن و حیوان ناکوشتینەوە سێ عیوان و شیوێ لێ نێم و هەرەوە زیتم و لێ هێوارش بە تەمای شیوی چاکم ئیشاڵڵە و ئەجا چ کابرایگە گۆتی جەماعەت زۆرە لە خوای بە زیاد بی ها بابم هاوەرن دەی وەچێشن دەی لوان وەچێشن دەی چاوەکەم دەی هەرچاتەوە نانیان لە پێشیدانن دەی با بخۆن زۆرن دەردەسەری و قوڕۆسەریا کردینە و ماڵ وێرانیا کردینە و هەر خەریکی زبارە و هەرەوەز و هەڵاو بەزمین و کەنیاوی ئاوی حەیوانە ساف و لەتیف و ڕەوانە دیمەنی یەک جار جوانە ئاوا بێ. نیشتمانە ئاوا بێ هەم نیشتمانە. دل بە قوربانی کەسانەکانێت بەربەیان.